بینەرانی بەڕێز سڵاوتان لێبێت. ئایا چاکسازی لە هەرێمی کوردستان لەلایەن پارتە دەسڵاتدارەکانی هەرێمی کوردستانەوە مانای بوونی ئیرادەیەکی سیاسی ڕاستەقینە ئەگەیەنێ بۆ چاکسازی سیاسی یان تەنها مانۆڕێکە بۆ ڕزگاربوون لە فشارەکان؟ ئایا بانگەشەی بەردەوامی ئۆپۆزیسیۆن لە کوردستان بۆ چاکسازی مانای بوونی پرۆژەیەکی سیاسی و ئەجندایەکی سیاسیە بۆ چاکسازیکردن یان هەنگاوێکە بە ئاڕاستەی بەدیهێنان و بە دروستکردنی دەستکەوتی سیاسی بۆ ئۆپۆزیسیۆن؟ ئایا گرنگترین هەنگاو و پرەنسیپەکانی چاکسازی لە هەرێمی کوردستانە چییە و چۆن و بە چ ئامانجێک ئەکات؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری هەریەک لە بەڕێزان جوتیار نوری ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێزانە ڕۆستایی چاودێری سیاسیمان کردو بە خێراتنی هەموو لایەکەم بەخێر بن. زۆر سپاس. کاک جوتیار سەرەتا لە بەڕێزتەوە دەست پێ ئەکەم. بە شێوەیەکی گشتیش ڕایەک هەیە لەناو ئۆپۆزیسیۆن، ڕایەک هەیە لەناو چاودێرانی سیاسی ڕەخنەگر، ئەوەیە کە پێیان وایە هەردوو پارتی دەسڵاتدار لە هەرێمی کوردستانا خواستێکی ڕاستەقینە و ئیرادەیەکی ڕاستەقینە بۆ چاکسازی سیاسی نییانە، بەڵکو ئەوەی هەیانە، ئەوەی بانگەشەی بۆ ئەکەن، بوونی کۆمەڵێک تەکتیکی سیاسییە بۆ ڕزگاربوون لەو دۆخەی کە ئێستە لەژێر فشاران و ئەیانەوێ فشارەکان تێپەڕێنن. تۆ لەسەر ئەمە وەڵامت چییە؟ زۆر سوپاس وەڵام پێم وایە بێ ئەمە وانە لە ڕاقەتە یعنی بۆچی وانە ئێمە هەر لە سەرەتاوە مۆزوعی چاکسازی و مۆزوعی نوێبوونەوەمان لە بەرنمەکانی لیستی کوردستانیا بۆ انتخاباتی 25 حوتی 2009 ئیعلان کردووە یعنی ئیعلانکردنی ئێمە بۆ بەرنمەکان لێو دەستی پێکردووە و تشکیلی حکوومەتەکەمان لێو دەستی پێکردووە هەموو ئەوانەی کە پێڵەن چاکسازی لە 25 حوت دەستمان پێکردووە ممکنە لە مەرحەلەیەکە خاوینیان ئەرقە لێ دروست بێ بەڵام نەتیجە ئێمە ئەم حکومەتی دامان ناوە بە بە ئەم پەرلەمانە هەوڵەکانی بەوە بوو کە چاکسازی فعلی بکەین من لێمە سەر ئەوەی کاک ئومێد چاکسازی ئەسڵەن چییە؟ یعنی کەلیمەی چاکسازی دیارە ئەم ڕۆبۆتە کەلیمەیەکی جدی هەموو کەس باسیەکە و ئەم ڕۆتە ناو چۆ ناو خەڵکی عادیەوە بۆچی چاکسازی ئەمڕۆ پێویستە؟ ئایا چاکسازی مەشروعێکی مادیە یا تەنیا خەیاڵ و بیردۆز و گرنگیە؟ بە تەحدید پرسیارەکەمان لەسەر چاکسازی ناو سیستەمی سیاسی بەڵێ مەعلومە منیش بە قسەم ئەوەیە من پێم وابێ ئێمە لە قۆناغێکاین ئەم قۆناغە فعلەن خۆی پێویستی بە چاکسازی سیاسی هەیە یعنی وەزعە مادیەکە دروستی کردووە وەزعی نەزەریات و بۆچوونی ئەم و من و فڵان و ئۆپۆزیسیۆن و دەسەڵات نییە وەزعێکی ئیقلیمی، وەزعێکی جیهانی، گۆڕانکارییەکی جددی جیهانی لە ڕووی ئیقتسادی، لە ڕووی گەشەی ئیقتسادی و لە ڕووی گەشەی تەکنەلۆجیاوە، پێم وابێ قۆناغێکی تازە ناتە پێشەوە، دەبێ و دەکرێ ئێمە وەکوو هەرێمێکی موعەیەن بە هەموو لایەکمانەوە بیر لەوە بکەینەوە چۆن خۆمان بگونجێنین لەگەڵ ئەو گۆڕانکاریانە. ئەمە چاکسازی ئەوێت. یانی گۆڕانکارییە بابەتییە فیعلییەکانی ئیقتسادی، گەشەی تەکنۆلۆجی هەموو ئەوانە کارێکی کردووە کە لابد منه ئەبێت تۆ دەست کەی بە چاکسازی سیاسی و چاکسازی ئیقتسادی و چاکسازی ئیداری لەمەوە سەرچاوەی گرتووە نەک مەسەلەن بە ڕێی خۆم یانی نەک پڕۆژەی ئەم و پڕۆژەی ئەو و پڕۆژەی ئەو دەبێ واقعەکە ئێمە قسەی لەسەر بکەین بەڵام چۆن بیکەین چۆن دەست پێ بکەین ئەم مەسەلەیە و لە کوێوە دەست پێ بکەین و کێ ئەم مەسەلەیە جوڵێنێ و ئەیکات؟ بەڵام باشە بە کێ ئەکرێ؟ کاک جوتیار ئەگەر ئەگەر لەلایەن ئەم دوو پارتە فەرمانڕەوای هەرێمی کوردستانەوە ئیرادەیەکی سیاسی ڕاستەقینە خواستێکی سیاسی ڕاستەقینە بۆ چاکسازیکردن لە سیستەمی سیاسی و حوکمڕانی کوردیا هەیە بۆ لە ئەزموونی 18 ساڵە و 20 ساڵەی حوکمڕانی کوردیە ئەم نمونەیەکمان نەبینی لە چاکسازی سیاسی لە هەرێمی کوردستان کە دەسڵاتدارێتی سیاسی لە هەرێمی کوردستان بکاتە دەسڵاتدارایەکی دامەزراوەیی دیموکراتیزەکراو. مەسەلەن کاک ئومێد تۆ کە باسی قسە لەسەر ئەوە ئەکەی ئەوەش وجە نەزەرە تۆ لە 18 ساڵی ڕابردووە بۆچی نەتوانیوە گۆڕانکاری جدی بکەی یا چاکسازی جدی بکەی من پێم وایە وا نییە پێم وابێ قۆناغەکانی یەک بە دوایەکی ئەگەر مێژووی 18 ساڵەکە سەیری کەی بە هەموو کێشە و بێشەکانمانەوە ئێمە گۆڕانکاری جدی بۆ لە مەنتیقەکەیە گۆڕان گۆڕانکاری جدی بۆ لە هەرێمی کوردستانە هەر لە سیستەمی حوکمڕانییەوە هەر لە پڕۆژەکانتەوە هەر لە هەموو ئەوانەی کە علاقەی بە خەڵکەوە هەیە بە تاکەوە هەیە گۆڕانکاری ڕوویاوە بەڵام گۆڕانکارێکە بە وجە نەزەری من جۆرێکە بەی تۆ جۆرێکە بەی کەسی کە جۆرێکە معلومە وایە هەرێکە لە ڕوئیای خۆیەوە سەیری مەسەلەکە ئەکات جا ئەو ڕوئیایە ڕوئیایەکی حیزبی بێ ڕوئیایەکی نەزەری و ئایدۆلۆژی بێ یا کەسێکی عادی بێ لە بەرژەوەندەکانی شخصی خۆیەوە کۆمەڵی خۆیەوە سەیرەکە من پێم وابێت بە پێچەوانەوە ئێمە لە هەژدە ساڵی لە هەژدە ساڵی ئایندا تا ئێستا لە زۆر شتا ئێمە گۆڕانکاری کراوە لە زۆر شتا ئێمە گەشەمان کردووە لە هەموو ڕوویەکەوە بەڕاستی و هەموومان بەشدار بووین لەم گەشە و گۆڕانکاریە یعنی ئەوە نیە بڵێم لایەنێکی معین کردبێت لایەنێکی زۆر سوپاس زۆر سوپاس کاک زانا من لە بەڕێز دەپرسم بۆچوونێک هەیە کە پێی وایە بانگەشە و ئیدیعای بەردەوامی هێزە ئۆپۆزیسیۆنەکان لە کوردستانە. ئەوەندەی بۆ بەدیهێنانی دەستکەوتی سیاسییە، ئەوەندەی بۆ بەدیهێنانی فراوانکردنی نفوزی سیاسی خۆیەتی لەناو خەڵکا، ئەوەندە خواستێکی ڕاستەقینە، ئەجێندایەکی سیاسی ڕاستەقینە نییە بۆ چاکسازیکردن. وەڵامی تۆ چییە بۆ ئەوە؟ قسەی تۆ چییە لەسەر ئەوە؟ بەڵێ بەناوی خوای گەورە. وەڵاهی لایەنەکانی ئۆپۆزسیۆن لایەنی سیاسین حەقی خۆیانە پرۆژەی سیاسیان هەبێ بەرنامەی سیاسیان هەبێ ئەجیندەی سیاسیان هەبێ هەر لایەنێکی سیاسی کە دروست دەبێت ئەگەر کار نەکا بۆ گەیشتن بە دەسەڵات پێی ناگوترێ لایەنێکی سیاسی بۆیە ئەوە نابێ نە بە عەیبە لەسەر لایەنەکانی ئۆپۆزسیۆن حیساب بکرێ نەوەکو تۆمەتیش ئاراستەیان بکرێ حەقی خۆیانە ململانێی سیاسی دەکەن لە وڵاتە و هەوڵەدەن پرۆژەکانی خۆیان بخەنە بەردەم بەڵام کاک جەماوەر و زانا خەڵک پێ کاک زانا قەناعەت پێ پرسیارەکە بینن لەسەر ئەوە بەڵام نییە پرسیارەکەی ئەجێندای سیاسی هەبێ یان نا قسەکە لەسەر ئەوەیە کە باس و خواسی چاکسازی بەکارێنن وەکو دروشمێک لە پێناو مەبەستێکی دیکە نەک بەدیهێنانی چاکسازی سیاسی مەبەستی ئەمە ڕاستەقینە بێ. بەڵێ ئەمە خوێندنەوەی نیەت و مرازی ناو دڵیانە کێ دەزانی وایە ئەمە لەگە واقعەکەش نایەتەوە لەبەرئەوەی لەم دوایانە ئۆپۆزسیۆن بیروبۆچونەکانی خۆیان یەک خست و خستیانە سەر کاغەز و لەسەر شێوەی پرۆژە پێشکەشی هەردوو حیزبی دەسەڵاتیان کرد و زنجیرەیەک گفتوگۆیان لەسەر کرد و کۆمەڵێک ئامادەییان پیشانداوە بۆ ئەوەی بە کردەوەش بەشدار بن لە ئەنجامدانی ئەم پرۆسە چاکسازییە. کەواتە ناتوانین ئەمە وا پیشان بدەین کە لایەنەکانی ئۆپۆزسیۆن تەنها دروشمە و تەنها بۆ ئەوەیانە کە ڕەواج بۆ خۆیان پەیدا بکەن. ئەوەی کە لێیان ئەبیندرێ و لە بەرنامەکانیان ئەبیندرێ و لەسەر زاری سەرکردە و کادیرەکانیان ئەبیسترێ ئەوەیە بە ڕاستی دەیانەوێت ئەم وڵاتە بەرەو پێش بچێ، ئەم ئەزموونە گەشە بکا و شێوازێکی جوان پیشانی میللەتانی دونیا بدەین کە هەموو خەڵک شایدی ئەومان بۆ بدا، ئێمە شایستەی ئەوەین ببینە کیانێک، ببینە خاوەن قەوارەیەکی خۆمان و دەتوانین کاروباری خۆمان بە ڕێکوپێکی بەڕێوە ببەین. بەڵام سەبارەت بە پرسیاری یەکەم کە لە کاک جوتیار کرد، یانی ئەگەر چاکسازی ڕاستە بەرنامەی پێشوەختی هەردوو حیزبی دەسەڵاتدا بووە باشە کێ دەستی گرتبوون بۆ نەیان کرد بۆ هەندە سالێ نەکرا کە ئێستا تازە لەو چەند مانگەی ڕا دوای حەڤدەی شوباتەوە دەست بە هەندێ جموجۆڵ و ئیش کرا و هەندێ بڕیار و پرۆژە و بەرنامەی باش ئەخرێتە بەردەست وا باشە پرۆسەی چاکسازی هەموو بەی خۆی بزانن قەید ناکا بەڵام بە عەیبەش نەزاندرێ کە لایەنێک کە لە دەرەوەی دەسەڵاتە ئەم شتانەیان بە بیر بێنیتەوە و پرۆژەیان بۆ پێشکەش بکا و هانیان بدا کە چاکسازی بکەن، ئەمە کارێکی زۆر باشە لە جێی خۆیەتی. بەڵێ. هەمیشە یەکێک لە ئیدیعاکانی ئۆپۆزیسیۆن یان ڕەوتی ڕەخنەگر ئەوە بووە کە دەسەڵاتی ناچار بە خۆداچوونەوە کردووە. بەڵام کاک جوتیار ئەڵێ ئەوە بەشێکە لە ئەجێندای دەسەڵات خۆی و لە هەڵمەتی ئینتخابات و لە پێشتر و لە ساڵانی پێشتریشا پرۆژەی تایبەتی خۆی هەبووە بۆ چاکسازی. قسەیەکت هەیە لەسەرەوە؟ بەڵێ ئێمە وەکو چاودێری سیاسی تەماشای بارودۆخی حوکمڕانیمان کردووە لە هەرێمی کوردستان و لێکۆڵنەوەمان لەسەری کردووە. لە ڕاستیدا چاکسازی لە هەرێمی کوردستان تەنها لە قۆناغی دروشم تێنەپەڕیبوو لە ڕابردوو، ئێستا خەریکە لە قۆناغی دروشم بەرەو قۆناغی پڕۆژە و پاشان بۆ پیادەکردن بڕوا. لە ڕابردوو ڕاستە لە هەڵمەتەکانی هەڵبژاردن، لە بەرنامەکانی هەڵبژاردن و لە پەیڕەو پرۆگرامی حیزبەکان ئەو مەسەلانە باس کراوە، بەڵام زەمینە لەوانەیە ساز نەبووبێ لە لای خۆیانەوە و نەتواندراوە هەنگاوی جدی و عەمەلی بۆ بهاوێژترێ. من بە بیرمە کاتی خۆی بەڕێز سەرۆکی هەرێم لە وتارێکی لە دهۆک بڕیاری دا گەندەڵی بنبڕ بکا لە پێش 2003، بەڵام لەبەرئەوەی زەمینە ساز نەبوو لە هەرێمی کوردستان نەیتوانی ئەو بڕیانەی خۆی بباتە جێ. ئێستا بە پێچەوانەوە هەست دەکەین هەلومەرج لەبارە بۆ حوکمڕانەکان، بۆ لایەنەکانی ئۆپۆزسیۆن کە هەرچی پرۆژە و بەرنامەیان هەیە بۆ چاکسازی ئەمڕۆ ڕۆژی هینانە پێشی ئەم پرۆژانەیە و بە کردەوە کردنیتی هەموو لایەک پشتگیری دەکات و هەنگاوی عەمەلی بۆ بهاوێژترێ سەر ئەگرێ. بەڵێ زۆر سوپاس. وەڵا من من پێم باشە یانی کاک زانا فعلا مەوزوعێکی جدی وروژان کە زەمینە لەبارە منیش هەر ئەمان ئەمان قسەم کرد لە پێشوە وتم بەڵام بەڵام چاکسازی بەڵام قسەیەکی پێویستی بە قسەیەکی قسەیەکی گرنگیشی کرد ئەویش ئەوەیە کە چاکسازی سیاسی لە ناو دوو پارتی دەسەڵاتدارە لە ساڵانی ڕابردووە لە قۆناغی دروشم تێنەپەڕیوە بۆ ناو قۆناغی ئەخر کردار. باشە خۆ من پێم وتی من وچە نەزەرە من پێم وابێ ئێمە هەنگاومان ناوە بەڵام هەنگاوەکان ئێستا نەوعێکی ترە پێشتر نەوعێکی تر بوو ئەمە هەر ڕاستە ئەم قسەیە ئێستا هەنگاوەکان جدیترە چونکە زەمینەی لەبارترە یانی دوایەوە ئێمە شەرم نییە بۆ ئێمە ئەگەر ئۆپۆزیسیۆنێکی جدی هەبێ لە کوردستانە دانیشە ملاحەزات با بە حکومڕان هەر کەسێ حکومڕانە خۆ ممکنە ئەم ئەم جەولەی انتخاباتە ئێمە ئێستا لە حکومڕانیین جەولەی ئایندە ئێمە حکومڕان نەبین خەڵکی تر حکومڕان بێت یعنی ئەمە تەبیعەتی دیموکراسیە لەبەرەوە بەڕێی من دیموکراسی قبوڵکردنی یەکترە قبوڵکردنی حکومڕانە بۆ دەسەڵات. و قبوڵکردنی بۆ ئۆپۆزیسیۆن و قبوڵکردنی ئۆپۆزیسیۆنە بۆ حوکمڕان. یانی ئەمە معادەلەی تەواوکەری دیموکرا تەکاملی دیموکراسی واکرێت و خۆشبەختانە ئێستا هەنگاوێکی جدیە نیەتێکی باشەیە بۆ مەسەلەیە بۆیە ئێمە من بە ڕێی خۆم یانی مەسەلەی چاکسازی پرسێکە پەیوەندی بە هەموو کەسێکەوە هەیە بە هەموو تاکێکەوە هەیە و پڕۆژەیەکی متەکاملە پڕۆژەکە بەو نوعە متەکاملە بێ کە ئێمەش وەکو وەکو حوکمڕانی کوردستان ئەم دوو حیزبەی پارتی و یەکێتی پڕۆژەیەکمان هەیە قوڵاوی هەڵقوڵاوی ئەو کادێر و ئەو خەڵکانەیە کە دەنگی یاوینەتێ لە پەرلەمانە هەڵقوڵاوی ئەو کەسەیە کە دەنگی یاوە بە بەرنامەکەی لیستی کوردستانی، ئۆپۆزیسیۆنیش بۆ خۆی بە قەدەر خۆی ئەو پڕۆژەی هەیە کە هەڵقوڵاوی کادێرەکانی خۆی و ئەندامەکانی و جەماوەرەکەی خۆیەتی. هەردووکی ئەکرێ بکەی بە پڕۆژەیەک کە متکامل بێ بە حەقەت. بەڵام بەڵام پێت وا نییە ئەگەر پێشنیاری ئۆپۆزیسیۆن بۆ هەڵوەشانەوەی حکوومەت و بۆ چاکسازیکردن و ئەو فشارە سیاسییەی ئۆپۆزیسیۆن و ئەو فشارە جەماوەرییەی لەسەر دەسەڵات هەیە لە ئارایە نەبوایە دەسەڵات بەم شێوە جدییە بیری لە چاکسازیکردن ئەکردەوە؟ من پێم وابێ هەموو هەموو خاڵەکان ڕەبتە بەیەکەوە. نیەتی ئەم دوو حیزبە سیاسیەی کە ئێستا حوکمڕانی ئەکەن و زەختی کادێرەکانی حیزبە سیاسیەکانی لە ناو من حەزەکەم بە جەنابتان بڵێم ئێمە لە کۆنگرەی سێ یەکێتی نیشتیمانی کوردستانە کە پاربەستمان زۆر پرسمان پرسی گرنگمان باس کرد زۆر گرنگ باسی گۆڕانکاریمان کرد باس چاکسازیمان کرد نا حیزبەکەی خۆشمان باسمان کرد دەبێ یەکێتی نیشتیمانی خۆشی وەکو حیزبێکی سیاسی گۆڕانکاری جدی و چاکسازی جدی بکە لە بەرەو پێشچوونی قەزیەکە چونکە ئەمە زەمەنێکە ئەڕوا وردە وردە تۆ ئەبێ لەگەڵ ئەم ڕۆشتنە لەگەڵ ئەم تەتەورەیە گۆڕانکاری و چاکسازی بەردەوام بکەی یانی پرۆسەیەکی بەردەوامە لەبەرئەوە من پێم بۆیە من تاکیدم کردەوە ممشینە کاک زانا لەوە نەوعێ بوو بێ بەڵام ئێمە وەکو یەکێتی وەکو لیستی کوردستانی وەکو حومڕانی نیەتمان هەبوو چاکسازی بکەین جا نیەت زۆر مهمە بەڕاستی بەڵام نیەتێک بە بێ کردار بە نیەتێک بە بێ کردار چ زەمینەیەکی لەوە ڕەنگدانەوەی واقیع هەبێ؟ کاک ئومێد گیان تۆ تەوقیتەکەی زەمینەسازیەکەی و کاک زانا باسی کرد مەسەلەیەکی گرنگە تۆ چۆن زەمینەسازی بۆ ئەکەی زەمینەسازی بۆ چاکسازی لە فەوزایا ناکرێت زەمینەسازی لە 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 ستافی خراپا ناکرێت لە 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 پرۆژەیەکە کە پێم وتی لە بە هێمنی دەکرێ و بە دەراسەیەکی ورد دەکرێت لە کوێ دەست پێ ئەکەی یەعنی چاکسازی بە ڕووخان ناکرێت ماڵێک چاکەی تۆ ئەم ماڵە مەجموعەیە ژووری تیایە تۆ لەوانەیە نەتوانی ماڵەکە هەمووی چاکەی لە لەحزەیەکی موعەیەنە بەڵام دەست پێ ئەکەی لە ژووری یەکەمەوە دەست پێ ئەکەی بۆ ژووری دووەم بۆ ژووری سێیەم بەڵێ باشە. ئەم دەست پێکردنەی ژووری یەکەم گرنگە بەڵێ. ئەمە پێویستی بە هاوکاری هەموو لایەک هەیە پێویستی بە بە بودجە هەیە پێویستی بە ستاف و کادر هەیە پێویستی بە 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 شارەزا و پسپۆریش هەیە لە بەڵێ زۆر سوپاس زۆر سوپاس کاک جوتیار کاک زانا پرسیاری ئەوە لە گۆڕێیە ئەو هەنگاوانەی کە هێزی ئۆپۆزیسیۆن و هێزی ڕەخنەگر بەسەر سیستمی سیاسی هەرێمی کوردستانەوە ئەینێ بۆ چاکسازیکردن هەنگاوی ڕادیکاڵن، هەنگاوی بەپەلە و خێران کە چاکسازی پێویستی بە هەنگاوی لەسەرخۆ و ژووری یەکەم و ژووری دووهەم و ئەوە هەیە کە ئەمە بۆ کوردستان لەبار نییە، ئەو هەنگاوە خێرایانەی ئۆپۆزیسیۆن بۆ کوردستان لەبار نییە و زۆر ڕادیکاڵ و زۆر ڕیشەیی و نەگونجاوە. تۆ پێتوایە ئەو هەنگاوانە، ئەو پێشنیارانە، بەتایبەتی داواکاری ڕووخانی حکوومەت یا هەڵوەشانەوەی حکوومەت یان کۆمەڵە شتی دیکە، نەگونجاو بێ بۆ واقعی هەرێمی کوردستان و هەنگاوی بەپەلە بێت؟ وەڵاهی پێم وایە لایەنە ئۆپۆزسیۆنەکان لەناو واقعی کوردستان دەژین و هەندێک لە قۆناغەکان بۆ خۆیان بەشێک بوون لە لایەنە حوکمڕانەکە، چ بەشدار بوون لە حکوومەت یان لەناو حیزبێکی گەورەدا بووبن پێشتر کە حوکمڕان بووە لە کوردستان. پێم وانیە پرۆژەکانیان زۆر ڕادیکالانە بێ لەبەر ئەوەی خەڵکی کوردستان مەترسیەکی لێ نیشتووە دەترسێن قۆناغی ساوایی هەر تەواو نەبێ 18 ساڵە هەر دەرێن ساوایە و ماومانە و وەزعمان خەتەرە و پاپۆڕەکەمان لەنگەری نەگرتووە لەسەر بەڕی ئەمان ئەمە نابێ بکرێتە بیانووێک بۆ دواخستنی پرۆسەی چاکسازی لە هەرێمی کوردستان. ئەمە لە لایەک، لە لایەکی تر گۆڕانکاری و هەلومەرجێکی ناوچەیی و دونیایی هاتۆتە پێش، ئێمە لە دواوەین، زۆر لە دواوەین، پێویستە زوو ئەو هەنگاوانە ببڕین. دوایە خەڵکی کوردستان لە ڕووی هۆشیاری سیاسییەوە خەریکە بە پێش دەسەڵات دەکەوێتەوە. داواکارییەکانی خەڵک زۆر بەرەو پێشن، زۆر گەشەیان سەندووە. نابێ دەسەڵات، حکومەت لە دواوەی خواست و پێگەیشتنی خەڵک بێ. لەوانەیە حکومەت بڵێ هەنگاوێک نا ناهاوێین کە خەڵک پێی قەبوول نەکرێ، بەس ئێستا خەڵک داوای زۆر زیاتر دەکا، حکومەت بە سستی هەنگاو ئەنێ بۆ ئەم ڕوویە. بۆیە من پێم وایە داواکارییەکانی ئۆپۆزسیۆن ئەوەی باسی ڕووخان بێ پێم وانیە بە ڕسمی داواکاری ئۆپۆزسیۆن بێ. لە ڕاستیشدا هەندێک جار ئەگەر مامۆستا باسی چاککردنەوەی ژوورێکی کرد، هەندێ خانوو هەیە سەر لە نوێ دروستکردنەوەی ئاسانترە لە چاککردنەوەی کەموکوڕییەکانی. ئەگەر واش بێ ئێستا هیچ لەنجی تێدا نییە گەر بڵێن حکومەتێک هەڵوەشێتەوە حکومەتێکی کە پێک بێ. وڵاتێکی نزیک عێراق وەکو کوێت ساڵێ چەندین حکومەت هەڵدەوەشێنیتەوە و. دروست دەکاتەوە لە ئەنجامی ململانێکانی ناو پەرلەمان و سیستەمەکەشیان لە شوێنی خۆیە. وڵاتانی تر کە تووشی قەیران دەبن یەکەمین قوربانی ئەو قەیرانە کابینەی حکومەتە، کابینەیەک دەگۆڕن کابینەیەکی کە تەشکیل دەکەن. ئەمە بۆ مەسەلەن لە کوردستان بۆتە هێڵی سوور و بۆتە شتێکی زۆر مەترسیدار و نابێ کەس دەستی بۆ ببا. ئەمە ئەگەر ببێتە هۆی ئەوەی کە ئاشتەوایی نیشتیمانی لە کوردستان بەهێزتر بکا و پرۆسەی چاکسازی بەرەو پێشتر ببا، نابێ هیچ لایەنێکی حوکمڕان لەو هەنگاوە بترسێت. بۆیە من پێم وایە داواکارییەکان واقیعی بوونە، گونجاو بوونە لەگەر ئەم قۆناغە، لەبەرئەوەی ئێمە لە پاشین، پێویستمان بە هەندێک هەنگاوی بەپەلەیە. لەبەر خاڵێکی تری زۆر گرنگ، ئێستا هەلێکی مێژووی خەریکە نزیک دەبێتەوە بۆ کورد بۆ بنیاتنانی کیانی سیاسی خۆمان. ئەم هەلە دەبی بیقۆزینەوە، بەڵام بەو حاڵە شڕەی خۆمان ناتوانین بەڵێ زۆر ئەو سوپاس هەنگاوە گەورە زۆر بهاوێین. سوپاس کاک کاک زانا زۆر سوپاس پامەکەت گەشتە من کاک جوتیار بۆ هەڵوەشانەوەی حکوومەت هێڵی سوورە بۆ یەکێتی و پارتی هەمیشە ئەمە ڕەت دەکەنەوە لە کاتێکا کە ئەمە کارێکە لە زۆر وڵاتی دنیا بە شێوەیەکی ئاسایی ئەکرێ و بەڕێوە ئەچێت. کاکە تۆ لە هەموو دنیایا پەرلەمان بە قانون بە دەستور پەرلەمان خالقی حکومەتە یانی ئەم پەرلەمانەی هەرێمی کوردستان حکومەتی تەشکیل کردووە ئەم حکومەتە لە 59 کەس لە پەرلەمانی کوردستان لە لیستی هاوپەیمانی لە ئینتیخاباتی 25 حەو کە هێشتا دوو ساڵ تێنەپەڕیوە خەڵک لە سا شەستی مجتەمەعی کوردی دەنگی یاوە بەم لیستە ئەم لیستە حکومەتێکی تەشکیل کردووە ئەم لیستە بۆی هەیە حکومەتەکەی بانکە لە ناو پەرلەمانە بزانێت بەرنامەکانی بەرنامەکانی لیستی کوردستانی وەکو خۆی جێبەجێ کردووە لەگەڵ تەوقیتی دوو ساڵە چەنی جێبەجێ کردووە ئەگەر لە سا پەنجای جێبەجێ نەکردبێ قە بەڕاستی لێپرسینەوەی لێ بکە لیستی کوردستانی ناو پەرلەمانی کوردستان پێش ئۆپۆزیسیۆن مەسوولی حکومەتەکەی خۆیانن ئەوان دەنگیان داوەتێ ئەمە یەکەم دووەمیان بتەوێ نەتەوێ ئەبێ لە پەرلەمان ئەو مەسەلەی تاوتوێ بکرێت ئەمە هەڵوەشانەوەی حکومەت و لابردنی سەرۆکەکەی و فڵان وەزیر گۆڕانەکەی ئەمە بە ڕەئی حیزبێک یا بە ڕەئی جەماعەتی یا بە ڕەئی کەسێک ناکرێت ئەمە نادیموکراسیە دیموکراسی ئەوەی ئەم مەسەلەیە بێتە پەرلەمانەوە جارێکی تر لەسەر ئەجندەی تەشکیلکردنی حکومەت بەرنامەی حکومەت کە وەختی خۆی پەرلەمان پەسەندی کردووە یا پەرلەمان سیقەی یاوە بۆ حکومەتە جارێکەی خەتە بەر باس و لێکۆڵینەوە بۆی هەیە ئۆپۆزیسیۆن ڕەخنەی لێ بگرێ، بۆی هەیە ئۆپۆزیسیۆن بەرامبەری بوەستێ بڵێ بابە تۆ لەم مالیەیە شەفاف نەبوویت، تۆ بودجەکەت وا لێ کرد، تۆ لە مەسەلەی تواناسازییە خراپت کرد، تۆ لە مەسەلەی تەعینکردنی خەڵکا خراپت کرد، تۆ لە مەسەلەی پڕۆژەکانا خراپت کرد، تۆ لە تەندەرا پێویستە وا بکەیت. بەڵام دە با عەرز بکەم، با بەڵام عەرز کاک بکەم. جوتیار ئێمە ئەزموونی سیاسی ئەمە زۆر وڵاتی مەسەلەی خەڵکە دیکەمان کاکە. هەیە، ئێمە ئەزموونی سیاسی زۆر وڵاتی دیکەمان هەیە کە هەڵوەشاندنی حکوومەت بە ناڕەزایەتیی جەماوەری ڕوویاوە، بۆ نموونە ئەردەن یەکێکە لەو وڵاتانەی کە نەک پرۆژەی سیاسی ئۆپۆزیسیۆن بەڵکو هاتنە سەر شەقامی ژمارەیەک لە کاکە خەڵک ئەردەن حکوومەتی مەلیکێکی هەیە هەڵوەشانەوە ئەو لە مەلیکە خۆی لە حکومەت سووریا تەشکیل بینیمان ئەکای لە زۆر وڵاتی نە بە دیکەی عەرز دنیا دەکەم بەڵێ. نە وا نییە بە کاکە لە دنیای دیموکراسیا قسە لەسەر دنیایە ناکەم کە من نادیموکراسیە قسە لەسەر وڵاتێ ناکەم 50 ساڵە 100 ساڵە حکومەتێکی هەیە و کەس نایەوێت نقە بکا تۆ نمونەیەم بۆ مێنە نمونەیەکی دیموکراسیم بۆ بێنەرەوە کە لە فڵان وڵاتی دنیایە نەتیجە نەتیجە ئیعترازی خەڵک ئەبێتە قەزەیەک ئەچێتە پەرلەمانەوە پەرلەمان کۆبوونەوەی ئاسایی خۆیەکە سیقەل حکومەتەکە ئەسەنێتەوە زۆر باشە ئی خۆ کەس قسەی گلەی لەمە نییە بەڵام تۆ ئەقلیەتێک لەناو لەناو شوێنێکە یا کۆمەڵی خەڵک یا بڵێ بێ من حکومەتەم نایە حکومەتێکی ترمەوێ ئەمە بەڕاستی نەوعێکە لەوەی کە با بڵێین خۆسەپاندن خۆسەپاندنە کاک کاک زانا تۆ تەعلیقت چیە لەسەر قسەکانی کاک جوتیار؟ من هەر ئەوەندە دەڵێم مەسئولیەت لە حکوومەتی هەرێم بە پێی قانوونی خۆیان قانوونی ئەنجومەنی وەزیران مەسئولیەتەکی تەزامونیە واتە جاری وایە یەک وەزیر هەڵەیەک ئەکات لە ئەنجامی ئەم هەڵەیە هەم حکومەت تەحەمولی مەسئولیەتەکە ئەکات و مەرج نیە ڕاستە. حکومەت بەس لەبەر ئەوە هەڵوەشێتەوە کە نەیتوانیوە سەتا پەنجای بەرنامە سیاسیەکەی خۆی جێبەجێ بکا جاری بۆ وایە نموونە کاک قەیرانێکی زانا باسم لەناکاو کرد بۆ نموونە قەیرانێکی باسی ئەوەم لەناکاو کرد یانی. لەناوەیە لەوانەیە ڕووبدا ئەم قەیرانە ببێتە هۆی ئەوەی کە پێویست بکا حکومەت بگۆڕێ. ئەوەی لە هەرێمی کوردستان بووە هۆی ئەوەی ئەو داواکاریە سەرهەڵبداتن ئەوەیە کە هەلومەرجێکی ناوچەیی پەیدا بوو پێویستی بە خۆ گونجاندن بوو لەگەل ئەو هەلومەرجە و لە هەرێمی کوردستانیش هەندێک لێکچوون هەبوو لە هەندێک بوارە نارێن هەموو وەکو یەک بوو وای کرد ئەم داواکاری لایەن هەندێک لایەنەکانی ئۆپۆزسیۆن و خەڵک گەڵاڵە بێ کە بۆ ئەوەی بتوانین بۆ ئەو قۆناغە هەنگاو بنێین و سەرکەوتوانە تێدا دەربچین، حکومەتێکی نوێمان پێویستە کە هەموو هێز و لایەنەکان بە هەموو توانای خۆی تێدا بەشدار بن زۆر بە باشە بەڵام بەرنامەیەکی زۆر باشە چاکسازی دا من ڕیشەیی. کاک زانا گیان هیچ گرێیم لەوە نییە حکومەتێکی بنکە فراوان کە ئۆپۆزیسیۆن تیا بەشدار بێ کە خەڵکی تەکنۆکرات تیا بەشدار بێ کە ئەجندەیەکی تازە بەکار بێنێ بەڕاستی ئەوە ئومێدی ئەوتا لە بەرنامەکەی یەکێتی و پارتیە کە بە ئۆپۆزیسیۆنیان داوە یەکێ لە خاڵەکان ئەمەیە با بێینە سەر ئەمە باس کەین. یعنی هیچ مانعمان نییە یعنی من بەش بە حاڵی خۆم و کادرێکی یەکێتی بە عەکسەوە پێم خۆشە چونکە کوردستان پێویستی بەوەیە کە هەموو کەسێکی تیابێ ها حوکمڕانی کوردستان پێویستی بەوەیە کە بەڕاستی هەموو کەسێکی تیابێ و ئێستا زروفێک بەڵام بە دروست بووە سیستەمێکی نوێ. بەڵێ بە سیستەمێکی نوێ سەرچاو بەڵام بە ئەجندەیەکی یانی ئەو تازە سیستەمەی کە ئێستا حوکمڕانی پێ بە دەکرێ یەکتر لە کوردستان پێویستی بە ئا دەستکارییەک با من هەیە با من بۆی عەرز بکەم کاک بەشدارییەکی زانا ڕاستەقینە ئەمە بێ. ئەمە وچە نەزەرە ئەمە وچە نەزەرە بەڵام تەبیعیە تۆ وجە بەڵام بەڵام نەزەری قابیلی ئەوەیە ڕاست بێ وجە زۆر نەزەرە. باشە تۆ تەبیعیە بە وجە نەزەری بۆچوونی خۆ ڕوئیای خۆ بۆ ژیان بۆ حیزبایەتی بۆ ئایدۆلۆجی پێت وابێ کە فڵان شت وایە من پێم وابێ کە فڵان شت وا بەڵێ نییە. زۆر سوپاس کاک زانا کاک زانا خواستی ئۆپۆزیسیۆن خواستی ژمارەیەک لە خۆپیشاندەر بۆ هەڵوەشانەوەی حکوومەت لە زۆر ناوەندی سیاسیە کە باس لە چاکسازی کراوە بە کۆتێدا وەسف کراوە بە سەپاندنی ڕای کەمینە بەسەر ڕای زۆرینەی سیاسی کوردستانە وێنا کراوە تۆ تێگەشتنت لەسەر ئەمە چییە؟ من لەگەڵ خۆ سەپاندندا نیم قسەم و لەسەر پێم وایە ئەوەیە لە ستەمی پرسیارەکەم ئەوە نییە دیموکراسی لەگەڵ خۆسەپاندندا یان نا پرسیارەکەم ئەوەیە ئایا ئایا ئەمە بە کۆدەتا خۆسەپاندنە یان نا وەسفکردنی. با بەڵێ. نەخێر ئۆپۆزسیۆن تەنها بۆی هەیە داوا بکا، پێشنیار دەکا، پرۆژە پێشکەش دەکا. ئەو نە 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 داوای کردووە بیسەپێنێ، نە داوا دەکا بکۆدەتا، بەڵام لێکدانەوەی بە کۆدەتا پێم وابوو تەسعیدێکی زیاد لە پێویست بوو، نەدەبوو بەو شێوەیە ڕاستە. مامەڵە لەگەل ئەم داواکاریە بکرێ، با بڵێن فەرموون ئەو داواکاریە با بۆ نموونە بیدەینە ڕاپرسیەکی جەماوەری، وەڵاهی گەر خەڵکی کوردستان زۆرینەی پێی وایە ئەم حکومەتە پێویست هەڵوەشێتەوە، قەیچێکە هەندێک دەتوانین دەستکاری بکەین، یان با گفتوگۆیەکی تێر و تەسەل لێ بکەن، زۆر بەڵام تۆ باشە. هەر لە سەرەتاوە بڵێی ئەم فکرەیە هەر قابیلی موناقەشە نیە، ئەمە لە ڕاستیدا پرس دروستکردنە لە بەردەم پێکەوە ئیشکردن و لە بەردەم بەرەوپێشچوونی پرۆسەی من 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 چاکسازی. پێم وایە کاک ئومێد. وەسفکردنی ئەم داواکارییە بە کودەتا لە جێی خۆی نەبوو. من پێم وایە کاک زانا، کاک ئومێد، پێم وایە ئێمە هەقە هەموو لایەکمان کۆمەڵێ خەتی سوور دانێین. خەتی سوور ئەوەیە کە ئێمە وەکوو نیشتیمانی کوردستان، وەکوو خەڵکی کوردستان دەبێ ئێمە خەتی سوور بێ لامان. قەزیە نیشتیمانیەکان، بەڵێ قەزیە بێگومان. مەسیریەکان خەتی سوور بێ لامان. تێگانی ئەمنی بەڵام کوردستان. پێت وا نییە ئەمە موزایەدەی نیشتیمان و نا نەتەوەیی نا ئەم نا نا حیزبانە نا بەسەر نا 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 خەڵکی نا ترا ئەمە ئەیکەن؟ ئەمە مەسەلەیەکە حەقی وایە ئێمە هەموومان قسەی لەسەر بکەین بەڵێ بەڕاستی. باشە باشە تەبعەن عەرز دەکەم ببورە کاک ئومێد با ببورە قسەکەم تەواو کەم بەڵێ داوای لێبوردن دەکەم. بەڵێ. مەسەلەی ئەمنیەتی خەڵکی کوردستان و هێورکردنەوەی وەزعی کوردستان و دروستکردنی موجتەمەعێکی خۆشگوزەران مەفروزە ئێمە هەموو هەوڵی بۆ بەین ئەمە ستراتیجە بەڵام لە تەفاسیلی ئەمە وجە نەزەری من نەوعێکەی تۆ نەوعێکە دەکرێ ئێمە موناقەشەی بکەین هیچ لاری لەمە نییە ئێمە لەگەڵ کاک لەگەڵ برادەرانی ئۆپۆزیسیۆنە حوکمڕانەکان مومکینە ئەم دوو حیزبەی کە ئێستا حوکمڕانن لە ئایندەیەکا بەم نەوعە نەبێت باشە کاک ئەمە زۆر عادیە کاک یانی. جودار کاک جودار پرسیارێکی گرنگ هەیە یەکێک لەو تەرحانەی کە ئۆپۆزیسیۆن بە جدی ئیشی لەسەر دەکات لە ماوەی ڕابردووە و بە ئێستاشی لەگەڵا بێ ئەم حکومەتەی ئێستای هەرێمی کوردستان حکومەتێکە ناتوانێت چاکسازی سیاسی لە دروشمەوە بگۆڕێ بۆ واقع لەبەرئەوەی ئەم حکومەتە لە نەتیجەیا حکومەتێکە بە شێوەی دوو ئیدارەیی بەڕێوەچێ حکومەتێکە حیزب باڵا دەستە بەسەریا حکومەتێکە دەستی گرتووە بەسەر دارایی نیشتیمانیە حکومەتێکە هێزی چەکداری هەیە کە حیزب ئەیجوڵێنێ نەک دامەزراوەیەکی چەکداری نیشتیمانی بێ. ئایا حکومەتێک خاوەنی ئەم سیفەتانە بێ ئەتوانێ چاکسازیەکی ڕاستەقینە لە ژیانی سیاسی خۆیا بکا؟ ئاخر ئەمە تۆ ئەڵێی ئەمە ڕەئی تۆیە کاک ئومێد وا نییە عەسڵەن ئەم حکومەتە هەوڵی یاوە چۆن وا وەکو نییە؟ دە پێ چۆن دەڵێم وا ئێستا نییە؟ پێ ڕوونی دەڵێم کەرەوە بۆ پێ دەڵێم بەڵێ. وا نییە ئەم حکومەتە ئەمە دوو ساڵە هەوڵی یاوە مەسەلەی گرنگ کە مەسەلەی میزانی و بودجەیە لە پەرلەمان و تەسدیق کرێ و موناقەشەی زۆر لەسەر ئەوە کراوە ڕای من نییە ئەوە ڕای با ئەو عەرز دەکەم دە با ژمارەیەک عەرز لە دەکەم بینەرە کە با ڕەنگە عەرز دەکەم ئەو جا ئەمە تۆ پرسیارانە بێ. واقی باسی کەی بەڵێ تەلەفیزیۆنەکانە بەڵێ. ئەمە مەسەلەیەک نییە ئێمە دیفاعی لێ کەین یان بڵێین خراپە یا باشە مەسەلەیەکی مادییە مەسەلەیەکە عەلاقەی بە حەیاتی خەڵکەوە هەیە مەسەلەی میزانیە مەسەلەیەکی گرنگە حکومەتێ شەفاف بێ حکومەتێ میزانیەکەی بنێتە پەرلەمانەوە خاڵ بە خاڵی باس کا و بگەڕێتەوە پێ بڵێ موچەخۆرم ئەمەنەیە پڕۆژەی ئیستیسمارم ئەمەنەیە وەزارەتی کارەبام 600 ملیۆنم داناوە لە پارەی ئین بۆ کارەبا و تەحویلی محەتات ئەمە ئیتر شتێک نییە من بیشارمەوە دووەم دووەم مەسەلەی تەعینات و تەعین بوون لە خەڵکە ئەمە ئەم ئەم ساڵ دەستی پێکردووە کە مەسەلەیەکی گرنگە کاکە مەسەلەیەکی گرنگە هەموو ئەو برادەرانی کە لە ئۆپۆزیسیۆنان و بە خۆشمان و ئێمە چەند ساڵێک گەشتمان کردووە بە حیزبی کردنی حکومەتمان کردووە ئەم حکومەت هەوڵی یاوە حیزب دوورخاتەوە لە حکومەت بە مەفهومە عیلمیەکەی من ناڵێم حیزبێک نییە لە دنیا دەردی کاک زانا خۆی وتی حیزبێک نییە لە دنیا هەوڵ نەیا بۆ بۆ دەسەڵات حیزبێک نییە بڵێ من خەبات دەکەم تێکۆشان دەکەم بەڵام دەسەڵاتم ناوێ باشە کە دەسەڵاتی ئەوێ نایپارێزێت کە دەسەڵاتی ئەوێ هەوڵ باشە نایە چەند جارێ کە دەچێتەوە لە دەست بۆ بۆ کاک جوتیار حوکمڕانی. وەڵا باس باسی ئەو هەنگاوانەمان بۆ بکە کە حکومەت ناویەتی بۆ جیاکردنەوەی حزب لە دەسەڵات کە مەسەلەن مەسەلەن شتێک ئێمە لەم حکومەتایە کە وەلی من ئاگادار بم خۆت دەزانی من لە حکومەتا نیم ئێستا بەڵام ئەوەنەی ئاگادار بم مەسەلەی میزانیەیە کە بڕینی میزانیەی ڕێکخراوەکان و موئەسەساتی حکومی و موئەسەساتی ڕاگەیاندن و هەندێ شتە بەڕاستی دەستی پێکردووە ئەمە. دەستی پێکردووە ئەمە و زۆریشیان بڕیوە و دوو حیزبە سیاسیەکە نیگەرانن لەم ئیجرائاتانە کە دوو حیزبی سیاسی دوو حیزبی سیاسین بەڕاستی نیگەرانن لەوەی کە کاک زانا کاک زانا بە بۆچوونی تۆ بانگەشانەی کاکرێ لەبارەی جیاکردنەوەی حیزب لە حکومەت تا چەند لەسەر ئەرزی واقع ڕاستە تا چەند حیزب و حکومەت لە کوردستانە لە ئەسەر ئەرزی واقع لە یەک جیا کراونەتەوە وەکو دوو کائینی سەربەخۆ مامەڵاکەن و کردارەکەن بەس بەر بەس من لەوەی وەڵامی ئەو پرسیارم بیتەوە ئەم ناوبڕەمان هەیە بینەرانی بەڕێز دوای ئەم ناوبڕە بەردەوام ئەبین لە پرۆگرامەکەمان.